چالاکی بالکردنی آلای کردستان و خوێندنەوە سروودی عێراقیب ئەنجام دران. دیاریکردنی ڕۆژی حەڤدەی کانونی یەکەم وەک ڕۆژی ئاڵای کوردستان لەلایەن پەرلەمانی کوردستانەوە هەمان ئەو ڕۆژەیە کە قازی محەممەد لە کۆماری مەهاباد ئاڵای کوردستانی هەڵکرد. لو چوارچێوەیە دا لە قەزای خانەقین چەندین چالاکی جۆرا و جۆر ئەنجام دراو لەگەڵ وتنەوەی سروودی عێراقیب ئاڵای پیرۆزی کوردستان هەڵکراو. خوێندکاران و فەرمانبەران بە جلی کوردیەوە دەوامی ڕەسمیان کرد. بە ڕۆژێکی زۆر خۆشەم بە بۆنەی ئاڵای کوردستان. هیوادارم ئەو ئاڵای هەر شکاوە بێت. ئەمڕۆ پیرۆزبایی لە هەموو هاوڕێیان و مامۆستایانم دەکەم و هیوادارم ساڵی تر خانەقین بێتە باوچی کوردستان. من ڕۆژێکی پیرۆزی پیرۆزبایی لە هەموو کوردێکی جیهان دەکەم. هیوادارم ئاڵای کوردستان هەر شکاوە بێت و هیوادارم ساڵی تر خەڵکو کە باوشی کوردستان. ئەمڕۆ ڕۆژێکی پیرۆزە، ڕۆژی بردکردنی ئاڵای کوردستانە و پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردان و خەڵکی کوردستاندا دەکەم و هیوادارم خانەقین بچێتە سەر باوشی هەرێمی کوردستاندا و ئێمە هەر سەربەرزین بە ئاڵای خۆمانەوە. هەر وەک لە قەزای داخوقیش خوێندکاران و فەرمانبەران لە دەستگا حکومی و ناوەندەکانی خوێندن ئەو ڕۆژەیان بەردڕاگرت. سوپاسی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد کە لەسایی ئەواندا بە ئازادی ئاڵای پیرۆزی کوردستان لە سنوورەکە هەڵدەکرێت. زۆر سپاسی هێزی پێشمەرگە ئەکەین بە بۆنی هێز و قوتی هێزی پێشمەرگەوە لەم ساحەیە بە ئازادی ڕاوەستاوین ئاڵای کوردستان بەرز ئەکەینەوە و بەم ڕۆژەوە زۆر زۆر پیرۆزبایی لە گەلی کوردستان ئەکەم بە بۆنی ڕۆژی ئاڵای کوردستانەوە. ئینشاءاڵڵا ئاڵای کوردستان هەر شەکاوە ئەبێ و ئێمە وەکو تەلەبەی چەکڕەزای تالەبانی هەستان بە بەرزکردنەوەی ئاڵای کوردستان و زۆر دەستخۆشی لە پێشمەرگە قارەمانەکانی کوردستان ئەکەم. ئێمە بە بۆنەی ئەوانەوە ئێستا ئازادین و لەم قوتابخانەیە ئەخوێنین. ئینشاءاڵڵا سەرکەوتووە بن بەسەر جمەناندا ئەم شەمشەمەی کوێرانەدا و ئینشاءاڵڵا سەرکەوتووە بن. دەستخۆشان لێ دەکەم. لە ناحیەی تەقتەقیش ڕۆژی ئاڵای کوردستان بە هەڵکردنی ئاڵای پیرۆزی کوردستان و لادانی پەردا لەسەر پەیکەری شاعر فاتح بێلان لادراو. چەندین چالاکی جۆراوجۆریش ئەنجام دران. لە ڕۆژی بەرز ڕاگرتنی پیرۆزی ئاڵای کوردستان پیرۆزبایی لە سەرجەم خەڵکی هەرێمی کوردستان دەکەم و دەستخۆشی لەو برادرە پەیکەرسازانە دەکەم کە لە مناسبەتی ڕۆژی بەرز ڕاگرتنی ئاڵای کوردستان توانیان پەیکەرێک دروستکەن بۆ یەکێک لە شاعیرەکانی دەڤەری تەقتەق. ئەگەر ملەتێک ئاڵای نەبێ واتە بوونی نییە. لەبەر ئەوە دەبێ هەمومان کڕۆژ بەرین بۆ ئاڵاکەمان، چونکە لە سایە و ئاڵایە ئێمە ئەمڕۆ کە هەناسەی ئازادی هەڵدەمژین و هیوادارم ڕۆژێک لە ڕۆژان ئاڵامان شەکاوە بێ لە ناو مەحفەلی دەوڵەتان لە حسابی تایبەتمان بۆ بکرێ وەکو میلەتێکی زیندووی سەر ئەو زەمینە و ببین بە دەوڵەت. ڕۆژی ئاڵای کوردستان لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستان بەرزڕاگیراو. بە ئاهەنگ و خۆشی ئەو ڕۆژەیان بەڕێ کرد. هەروەک هیواشیان خواست ئەو ڕۆژە ببێتە دی کە هەر چوار بەشەکەی کوردستان لە چوارچێوەی دەوڵەتی کوردستانی گەورەدا ببینن. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە و یەکینەکانی پاراستنی گەل